بسم الله الحمد لله والصلاة والسلام على رسول الله. أدير إما با نوناراتي تقريبا 3890 ما مستاي زانكو ما مستاي آيني ما مستاني پروردي إسلامي زماني عربي كأوانا هم يواجويان كردو نزيكي لا 4000 كس داوا كاري شانا بو داوا كاري كأو بوكا پروردي إسلامي لمنهج مدرسة كان وخود مين توا ودسكاري نكري دار الدنقو يك بلا بوتو كا ببيت آين ناسي واتا آين كان هم يوجيك به آين إسلام وزولك وقاور وزردشتيو يزيدو هم يك حسابي بو بكري لقلا وجد ستانا وتبينزي خلشي ما مسلمانا إما هج ما مستاي آيني بنيو نرايتي أو 3890 ما مستاو زاناو كسايت يعني كتوقيع واجوان كردو بنيو نرايتي أوان سوينداو من لبرلمان كركر وكوشويني كي قانون دان قانون دادنين لأوان قسمان لگە سروش پەرلەمان کرد ئەویش بە پێشوازێکی گەرم پێشوازی لێ کردین ئەو بەخۆشی منشتی منش مسلمان و ئەو سەرپۆشەشم بە قەناعەتی خۆم کردووەتە سەر نەک بە زۆری ئەو بەڵێنیدا دیارە هەر ئەو مامۆستا بە ڕێزانەوە ئەو لێژنەیە کە بە نوێنەرایەتی ئەو چەند هەزار کەسەیە نامەیەکیان داوەتە سەرۆکی هەرێم و سەرۆکی حکومەتیش کە سەردانی ئەوانش بکەن بۆ ئەوەی کەوا ئێمەی مسلمان خەڵکی هەرێمی کوردستان کە زۆرینەی ستانەوە پێنجی بەسەرەوە مسلمانە دیارە ئەوە قبول نییە و ڕەت دەکرێتەوە وەرناگیرێکە پەروەردەی ئیسلامی لە منهەز و لە وەزارەتی پەروەردە و خوێندن نەمێنێ و هەروەها ئاینناسی کە بریتی بێ هەموو ئاینێک وەگێک بێ وە کۆمەڵشتی تریش هەبوو کە باسمان کرد دیارە ئەوانش بەڵێنیاندا لەلایەن خۆیانەوە کە ئێمەش لەگەڵ ئێوە دەبین و ئێمەش ڕازینین بە لادانی پەروەردەی ئیسلامی لە پرۆگرامی خوێندن بەخۆی هەر ئیشی لەسەر کراوە وەکو دەڵێ هەروەتە ڕۆحی تێداما ئەوەندە یان لاواز کردووە چەند ساڵە کۆمەڵیشتیان لێ لاداوە وردەوردە ئاەتیان لادا حەدیسیان لادا ئاخریوان لە کرد کە بکرێتە مێژوو مێژوو ئاینەکان کەوت پەیوەندی پێوە نییە چکۆ مێژوو ئاینەکان هەموو ئاینەکانە دوا ئەوە ناشکرێت و خەڵکێکی مسلمان و کۆمەڵی کۆمەڵێکەوە لە خەڵکی کوردستان هەمووی خۆی بە مسلمان حتا سەرکردەکانیش هەرخۆ ئێمەش دەڵێن مسلمان و فەخر و شانازی بە ئیسلامە دەکەین کەواتە ئەوە ئەم بەگوێدادانە بوو کە بزانن ئیش و کار لەسەر پەروەردەی ئیسلامی کراوە پێشتر وەکو دەڵی سەرژووی کراوە یعنی وەکو دەڵی کردوانە بە تەیرێکی معقول و کەمیان لێشتەوە ئێستا دەیانەوێ تەعاەن وابزام 1970 مادێ لەو مەنازەی کە تازاتوە ڕێکخراوێکی ئەمەریکی داوێتی بە وەزارەتی پەروەردەش داوێتی بە پەرلەمان لە پەرلەمان خوێندنەوە یەکەمیشی بۆ کراوە یعنی گەزارش کە بچێتە پەرلەمان دەنگی لەسەر بدرێ مانا زێگیر دەکرێت لەو 1970 مادەیە بە هیچ شێوەیەک باسی ئیسلام هەر نەکراوە مەترسیە و مەترسێکی گەورەشە و بۆ هەمومان بۆ کوڕەکانمان بۆ کچەکانمان بۆ کوڕی بەرپرسەکانمان بۆ کوچی بەرپرسەکانیشمان نەکرد بۆ یەکم ئێمە بەخۆ دەزانی کە ئاینی ئیسلام ئاینی یەکسانیە کۆمەڵگەی مسلمانان یاخود ئاینی ئیسلام ئەو مافە بەخۆی دەدا کە لە کۆمەڵگەشی زۆری نە مسلمان پێویستە گرنگی زیاتر بە و مەسەرەن ئاینی مەسەرەن بە دینی ئیسلام بدرێت خۆ دینی ئیسلامە چەند ساڵە ئەو غێرە مسلمانان لەناو مسلمانان هیچ سیستەمێکیان لێ نەکراوە توقوس و شەعائیری خۆیان جێبەجێ کردووە دروشمی خۆیان جێبەجێ کردووە نمونەشمانەوە عنکاوە ئەوە هەر مۆتەی لە کۆیە کەنیسیان هەیە عیبادەتی خۆیان دەکەن بە ئی خۆیان بەڵام ئەگە بڵێن دینی ئیسلامی یەکسانیە یەکسانی نییە چکۆ ئمە دەرێن قول والله ئەحەد ئەوانش دێ الله ثالث ثلاثەتین ئەم دینە قەد یەکسان نییە ئێمە یەک تەوحید دەکەین خوا بە یەک دەزانین ئەوان زاریەوە دەڵێن سێ خوایان دەڵێن عیسا کوڕی خۆیان عوزەیر کوڕی خۆیان ئەو دینە یەکسان نییە بەڕاستی بەڵام لە وڵاتی خۆیان لە شوێنی خۆیان ئەوە ڕێگا پێدراون و کەسیش ئازادن وەکو دەڵێ بەڵام ئێمەی مسلمان کە بێن دینی غەیری ئیسلام بەسەر ئێمەدا بسەپێنن بەسەر کوڕە مسلمان و کچە مسلمانین ئەوە ئەو کاتی جێگای بەڕاستی قبولکردن نیە کەواتە لەناو کۆمەڵگەیەکی زۆری نە مسلمان شەرعی نییە پێت وایە کە ئاینی ئیسلام هاوتەری بکرێت یان یەکسان بکرێت نەخێر ئاینی ئیسلام ئینە الدین عند الله الئیسلام ومن یبتغی غیر الئیسلام دینا فلن یقبل منه وهو فی الاخرة من الخاسرین تاکە دینێک کە خوا هەڵیبژاردووە ئیسلامە تاکە پێغەمبەرێک کە کوتا پێغەمبەرە حەزرەتی محەممەدە سەلی الله عەلیه وسەلم تاکە کتابێکی ئاسمانیش کە کوتا کتابە قورئانی پیرۆزە پێت
وای مەمەستا ئەوانە هەڵوێستیان هەبێ یان داواکاریەکە ئێوە جێبەجێ بکرێت لە پەرلەمان. سەرۆکی پەرلەمان بە سنجێکی فراوانەوە پێشوازی لێمە کرد. دیارە ئەوانیش نامەیان دراوەتێ و هەولیش دراوە کە ئەو لێژنە بە نوێنەرەتی ئەو 3890 بەڕێزەی کە واژۆیان کردووە هەم سەرۆکی هەرێم هەم سەرۆکی حکومەتیش ببیندرێ. دەبینین قسە لەسەر دین و ئەدیانەکان دەکرێت لە کوردستان بە تایبەتی و خەریکە وەکو دیاردەیەکی لێ دێ ئەوە چۆن دەبینی جەنابت وەکو مامۆستایەکی ئاینیبوونمونە لەسەر دینی دیانەکانی تر لە غێری مسلمانان یان هەوڵ دەدرێت کە دینەکان وەک ئاماژەت پێدا دینەکان یەکسان بکرێن لەگەڵ دینی ئیسلام. من بە جەنابت دەڵێم و مێژووش شاهیدە مسلمان قەت دینی خۆی بەسەر کەسێک کە فەرز نەکردووە بەس ئەوانن دەیانەوێت کە دینی غیری مسلمان مەسەلە بێنن لە وڵاتی ئێمە بەڵاو بکەنەوە. ئەگەر ناڕۆژی لە ڕژای منە سوینی قیوان بگرین بڵین ئیلا دەوێت بە زۆر بێنە سەر دینی مە لای کراافی دین فمەین شافەلیومین و مەشافەل یەکفور ئەگەر کەسی ئیمان نەچێتە ناودڵی تۆ بە زۆر ناتوانانی بخێ ناودلیەوە. ئەوانی هەموو دروشێکی خۆیان زێبەجێ کردووە کەستەمی لێ نەکردووە. ئەوە ئێمە مسلمانین کەوان زۆری لەوام کردن بێنە ناو دینی ئێمە. بەڵامەوە ئالمانەکانن لە کوردستان دەیانەوەی کە دینیوان بەسەر ئێمەدا بسەپێنن و دینی ئیسلام کە دینی باب و با پیرانە بەلای بنێ. دەستی وەش خۆش بێ.